تۆپانێ هات، تۆپانێ هات، ئەوجا نەسری نییە لەوچە لەوچێ نەکەی، هیچ قسەی نەکەی حەتا تۆپانێ خلاس دەبی. ئەی بە عەیبە تۆ لە ئەچێ هیچ بە تۆپانێ. بەس کەچێ بەس کە گەمەی بەرشلۆنەیە بەرشلۆنە، ئەتوو نازانی چ گەمەکە ئەوە بزانە گەمە چ عالەمیە عالەمی. ئەی بە عەیب ئەوە دەستی پێ کچێ وەس بە کچێ کچێ بە وەس هەی هۆ تۆپانێ عەنکانی دار بە تەمەشا ئەو تۆپانێ دەکا بەس نییە ئەمن متەئەکیدم متەئەکیدم بەرشلۆنە دەباتەوە هەر لەگە هیچ دانیە دەستی پێ کرد دەستی پێ کرد. ئەوە لێی وەرگر ها هەرچی ئەوە لێی وەرگر. کورە لێی دەستین تۆ ئەلان لێی دەستین تۆ هەر نییە متەئەکید متەئەکیدم بەرشلۆنە دەباتەوە. یەک شەڕم کرد ئەوڕۆ یەک شەڕم کرد هەر وەخت بوو لە کابرای دەم. کورە وەڵا دەبا هوت و بکردا بتگۆت با هەر بەرشلۆنە دەباتەوە. بە هەموو عەقڵی خۆی بە هەموو عەقڵی خۆی. کچێ دەوز بە کچێ کچێ دەبا تەمەشای تۆپانی یەکەی بکەم کچێ ماخرە بە ئەمڕۆش. بە هەموو عەقڵی خۆی بلە چی دەگۆ دەگۆ بەرشەلۆنە دەباتەوە. ئەی وەیە ئەری وەڵا دەباتەوە. بە چ دەباتەوە بابە ڕیال بە قوەترە. یەعنی ڕیال دەباتەوە؟ لۆ دیارە تو ئاگام لێ نەبیە ڕیال. لۆ من ئەوەلی ڕیالم کاکە چ باشترین لاعیبێ باشترین فەریقە لۆ. کورە لە بەرشلۆنە ناباتەوە ئەگەر دنیاش خراپ بی ئەو میسیە نیە ئەو میسیە حەینەن دەرێ سحرە سحر بە بن پێی لاعیبان ڕا چۆن گۆلش لێ بکات. کورەکە سحرەکە خۆی زوو بەردەداتەوە حەکەم فاولی دەگری دەبا دەبا بێ بەربەرەکانێ ئەوەی بکا کریستیانۆی بکا. کورە دە بکشێوە کورە کورە بەحسی میسی نەکەی ها خودا دەزانێ خودا زانێ ئەو هانی ڕا لە بەرێ دەوت دەدەم. لۆ لۆ بابە لۆ ئا ڕاو بردی بردی بردی. بزانە بزانە کو لێستا لێیدا ئەوە گۆل ئەوە گۆل ئەوە گۆل بردی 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 گۆلە گۆلە گۆلە. ميسي ميسي خلص الثاني جولاتو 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 جولاتو. کورە ئۆفسایدی تەمەشاکە تەمەشا تو هەر دەپەڕنا وەڵاهی گۆلە چ کردنیە یەکەمین گۆل ئەگەر ئەو گۆلەی لە تاریخ دەنووسرێ. بچێتە بەچکە کچێ بزانە دەزانم بەش ها کو سواری سەر یەک بوون ئای ئافەرین ئەی وەڵا هەر بزانە کو بردمانەوە ئەوە یەکەم گۆل لە خۆی وەلێ دەکات دلی نەدیت کۆکەی گۆلی نەدیتێ لە خۆی وەلێ دەکات. ئەو جەڕاوە بزانە شەش گۆلی کەش لە دویان. ڕاوە دایە ڕاوە بابم لە لایەکی تو لە لایەکی ڕاو با تەمەشاکەن گۆلەکمان خواردی. ماڵ بەدەست چی کرد بزانە والله شەستانەیان گۆ بە قورعان شەستانەیان گۆ ئەگەر نا ئەها لە چێ لێ ها ئەه بەدەستی کرد وەیە نا. ئەرێ وەڵا بەدەستی کرد. ئێ معنای وەیە. ئێ معنای گۆل هەر گۆلە. لشکەی دایە لشکەی دایە وەکو لەگەمەی. ئەگە کورە جوان کرد. لەگەمەی بووە پێلاقەی لۆ پشتێ باوێ. ئەها بردی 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 کورە دیسان بردی دیسان بردی دیسان بردی دیسان بردی دیسان بردی. کچێ دەڕاوەتە کچێ کچێ بەرشلۆنەیە بەرشلۆنە هەی ماڵەدا وەڵڵاهی نان و ئاوت نەبی نان و ئاوت نەبی بەرشلۆنە نەبەی. ئەو پاساتەی بووینە فلیم ها ئەو پاساتەی وەی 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 بزانە ماخر ئەو تەکتیکەی گەڕاندی لۆ گۆڵسی ها وەڵا بەعەقڵم گۆڵسی ما فەلتەیدا فڕێداسی. کورە ئای کورە گۆڵچی دانا نییە ئەمن بەخۆم بۆ اختیارێ بمە گۆڵچی لێ گۆڵچێم بۆ باشترم. کچێ عەیب نییە نا کچێ بەرشلۆنە نان و ئاوت نەبی بەس بەرشلۆنەت هەبی ئەرێ ئەو ئەوە ڕیال بردی؟ نا. بردی؟ ڕیالە نا نا بەرشلۆنەیە. ئەرێ چێ فەرق ڕیالە؟ چێ جلکەوە؟ یەعنی نازانی؟ بابا دەزانم بەس نازانم جلکیان لۆ گۆڕا. کورە گۆڕای چ ڕیال هەر سپیە و بەرشلۆنەش ئەو سۆر و شینەکەیە. ئەدی. ڕاوە دایە با تەمەشاکەین ئەی هاوار. وەرگرتنەی وەڵڵا یەک فتحی لێدا یەک مەتر بلندی کردەوە. وتشافي يعطي كرة ساحرة من كوكب آخر تلقي کورە چی ئەتوو دەرێ دەرێ هێستنی زەنجەڕی لە چادەورێ من دەسوڕێی ئەتوو بزانە بزانە ئەو گۆلە هەر بەلاش و بەلاش وەڵاهی غەدریان لێ کرد ئەو گۆلە غەدر. گۆلەکی جوان بوو. کریستیانۆ عەمرێ من. ئەوە میسی بردی ئەوە میسی بردی میسی ئەوە وەریان گرە وەریان. دەزانن چیە ئێستا لە هەموو دنیایا بگەڕێ نیە لە میسی باشتر. میسی لە گۆڕێ معەدەل دەکەوتە بەدەست پێیان. کورە لە بڕۆ کورە کورە وەڵاهی نیە بریا بریا میسی کوڕێ من بایە لە جاتی تو وەڵاهی ئەم عەمبابی بگۆڕتەوە لەگەرم شەرتی ڕاست ئەتووی دەدەمێ میسی لەکەمە کوڕی خۆم دەیمە ناو ماری. وەڵا بریا کریستیانۆ بابی من با ئەگەر ئێستا بگۆڕدرێتەوە یەکسەر دەتگۆڕ بۆ لەگە کریس ئەی کورە. ئەوە دەرێ کریستیانۆ بابم بایە. کورە وەلا دانێ ئەو ترمزەی دانێ. کورە ئەو ترمزەی دانێ. ئێ دادەنێ دادەنێ. دانێ ئەتوو دانێ لێت نادەم. وەڵا. دانێ لێ نادەم ترمزەکە دەشکێ. ترمزەکە دەشکێ ئەگەر نا وەردەگەڕێمێ دانێ ترمزەکە. کورە دانێ ترمزەکە. ئەگەر نا لێ دەدەم ها. چاوتان سۆر بوو چ دەکەنەوە؟ کورە کو چ بووە؟ چ بووە؟ دەرێ دەرێ وەڵا بەرشلۆنە خراپە ئەمن بریا بریا کریستانۆ بابیم با ئەدی کو نەیکوژم کورە دەلێ کورە ڕاستێ ڕاستێ کورە نابی ئەوها چاوەکەم نابی ناوی خوای بنێن خۆی یاریکردن ئەوها نیە تەمەشای بکەن. ئێ کورە کو دەتانین برێ بەرشلۆنە خراپە؟ ئەتۆ کوڕەکە بکوژی لەسەر بارسلۆنا؟ هاوڵاتیانی خۆشەویست زۆر جار ئەوها لە سەیری کردنی یاری. خوای کەمە قادرمە. ئامۆزا لێک دەدا برا لێک دەدا باب و کوڕە شەڕ دەکەن بەڕاستی ئەوە کارەساتە ئێوە داواتان لێ دەکەین کە زۆر بە جانەکی وەرزشوانە تەمەشا یاری بکەن ئەوەی بە چاوی خۆتان بینتان گرفت و کێشەی کۆمەڵگەی ئێمەیە لەبەر ئەوەی نازانن چۆن سەیری یاری دەکەن ئێمە ئەگەر سەرنج بدەین کە یاریەکە کۆتایی دێ چۆن یاریزانەکان یەکتر ماچەکەن دۆقە لەگەر یەک دەکەن درێسەکانیان دەگۆڕنەوە چونکە ئەوانە ڕوحی ڕیازیان زۆر بەهێزە هیوادارین هاوڵاتیانی مەش چاو لە ئەوان بکەن و ڕوحی ڕیازیان زۆر بەهێز کەن.